لم شوێنەی شەکەین دەرەجەی حرارەت بە 700 دەرەجە لەناو کورەکە. کرێکارێکی کارگەی خشتە لە خانەقین لەناو ئەو کورەی کاری تێدا دەکات. پلەی گەرما 700 پلەی سیریزیە و لە دەرەوەی کورەکەش 48 پلەیە. ئەوە گەرمە ناتوانین ئیش بکەین. حیدەر ستار ساڵێکا لەو کارگەیە کار دەکات، بەڵام ئێستا گەرما تاقەتی لێ بڕیوە. بەڕاستی زۆر گەرمە، ئەمەش زیاتر لەگەڵ کرێکار و لە وەرزی هاوین. ئەمەش ئەو کرێکارین گەرمایەکە زۆر لە بانمان، وەکو کرێکارین لە مەعمەڵ تابووخە و پاشان لە ماڵیش، لە ماڵ ئەوە کارەبای کەمە، کارەبای کەمە لەگەڵ خدەمات کەمە لە خانەقین، شەوانی شوۆنێکی نییە بۆ گەشت و گوزار بڕۆین. ئەمەش زۆر لەگەڵ کرێکارە. خانەقین دەکەوێتە باکووری پارێزگای دیالا لە عێراق. کاژێر یەکی نیوەڕۆیە و نێو بازاری شارەکەیە. بەهۆی بەرزی پلەی گەرماوە زۆرینەی دوکانەکان داخراون. پێشتر خانەقین ئێمە لە تەمموزە لە بانقانی خەوتین. ئێستا ئەوەنە گەرمە گیانمە سوتا و ئەڵێ ئەنا چونکە باخ و ماخ نەما خانەقین جارە شارێک بوون ناوڕاست باخ بوو. ئەم شەوانە دنیا فێنک بوو، ئێستا وانییە، ئێستا گەرمە. ئەسێر ئەمەەکەم سوتاوە جگە پێستەمەبووی سوتاوە بێداڵچە بەخۆم ساڵت پارە گەرمترە. ئێمای ئەم لە 2000 نان دەرەکەی سوتایە، خۆم لە تەنەوە گەرمترم. خوا شایەتە، گەرمای عجایبە. بە پێی ئاماری هۆبەی کەشناسی خانەقین، ساڵی پار خانەقین دووەم گەرمترین ناوچەی جیهان بوو. ئەم ساڵیش تا ئێستا بەرزترین پلە 49.5 پلە تۆمار کراوە. ڕەغت تارەق یەکەم جارە بە خێزانی بۆ گەشت هاتۆتە خانەقین، بەڵام دەڵێت خانەقین لە بەغدا گەرمترە. من لە بەختاوە بۆ گەشت هاتووم. پێم وابوو جیاوازی لە پلەکانی گەرما لە نێوان بەختا و خانەقیندا هەیە، بەڵام دەچ و جیاوازی نییە. بۆیە باشترە بۆ هەولێر بڕۆین. ڕەنگە جیاوازی لە پلەکانی گەرما هەبێت. کەشوهەوای جیهان ساڵ بە ساڵ لە گۆڕاندایە. بە پێی ئاماری کەشناسی عێراق لە 32 ساڵی ڕابردوودا عێراق دوو پلە گەرمتر بووە. هذا حال العراق. شوفها هنر حميد روداو خانقين.